بینەرانی ئازیزی NRT و بەرنامەی دیداری هەفتە، ئەم کاتەتان باش. وەکو دەزانن لە بەشی یەکەمی ئەم بەرنامەیەدا باسمان لە ئیش و کارەکانی بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی کرد و لایەنە باش و خراپەکانی سیستمی نوێی خوێندنمان خستە ڕوو، تیشکمان خستە سەر ئاستەنگەکانی بەردەم پرۆسەی پەروەردە و فێرکردن لە هەرێمی کوردستاندا. لە بەشی دووهەم و کۆتایی بەرنامەی دیداری هەفتەدا جارێکی تر میوانداری مامۆستا جەبار حەمە ئەحمەد بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانیمان کردووە بۆ وەڵامدانەوەی کۆمەڵێک پرسیار سەبارەت بە خوێندنگا نموونەییەکان و ڕێژەی دەرچوون و سیستمی عبور واتە پەڕینەوە و پرسەکانی تایبەت بە جیاکردنەوەی کوڕان و کچان لە ناوەندەکانی خوێندندا و هاوکات وەڵامی ئەو پرسیارانەش وەردەگرینەوە کە ئێوەی بەڕێز لە ڕێگای پەڕەی NRT لە ماڵپەڕی کۆمەڵایەتی فەیسبووک کردووتانە. مامۆستا دووبارە بەخێر بێیتەوە سوپاس بۆ دەرفەتە کە بۆ ئێمەت ڕەخساند بۆ ئەوەی بەشی دووهەمی ئەم بەرنامەیەش ئەنجام بدەین. سوپاس بۆ ئێوە بۆ بەرنامەکەتان و بۆ تەلەفزیۆنەکەتان. بەڕێزی مامۆستا گیان. مامۆستا بەو پرسیارە دەست پێ دەکەم، سیستمی عبور چییە و چۆنە و کێ دەگرێتەوە؟ بەڵێ. وشەی عبور یەعنی پەڕینەوە. بەڵێ. بێگومان پۆلی یەک کەوتنی تێدا نییە، لە پۆلی دوو سێی بنەڕەتی وانەیە کە کەوتن هەیە، دەکرێت پەڕینەوە هەبێت تا قۆناغی 10 کە ئەمساڵ جێبەجێ دەکرێت. لە قۆناغی بنەڕەتیە خوێندکار بۆی هەیە لە خولی دووهەما، کاڵین خولی دووهەم یعنی خوێندکار چەند سفری تێدا بێت لە وەرزی یەکەم، لە وەرزی دووهەم کە نمرەکانی کۆ دەکرێتەوانێ لە قۆناغی بنەڕەتیە، لە ئەنجامی لێکدانی ئەو دوو وەرزەیە چەند سفری مایەوە ئەچێتە خولی دووهەم. سفرێکە، دوانە، سیانە هەموو بابەتەکان ئەچێتە خولی دووەم. ئەگەر خوێندکار لە دوای خولی دووەم کە لە مانگی نۆیە تاقیکردنەوە ئەنجام دەدات، ئەگەر دەرسێکی مایەوانێ، دەرسەکە لە 35 کەمتر نەبوو، دەکرێت لەو دەرسەیا پەڕینەوەی بۆ بکرێت بچێتە پلەیەکی بەرەو ژوورتر یەعنی پۆلێکی سەرووتر. بەڵام لە قۆناغی ئامادەییا کە سیستمەکە ساڵی پار هەموار کرا، قۆناغی ئامادەیی مەبەستمان پۆلی 10، 11، دوانزەیە. کە ئەمساڵ جێبەجێ دەکرێت، پار جێبەجێ کرا و هەڵپەسێررا، ئەمساڵ دووبارە جێبەجێ دەکرێتەوە. سیستمی عبور مەبەستمان لە خوێندکار کۆرسی یەکەم، کۆرسی دووهەم جیاوازن، وەکو قۆناغی بنەڕەتی نیە. قۆناغی بنەڕەتی دوو کۆرسەکە لە کۆتایی وەرزی دووهەما کۆ دەکرێتەوە، بەڵام لە پۆلی دەیا کە ئەمساڵ جێبەجێ دەکرێت کۆکردنەوە نییە. هەر وەرزە سەربەخۆیە. لە هەر وەرزە چەند سفری تێدا بێت ئەم خوێندکارە بۆی هەیە بچێتە خولی دووهەم. خولی دووهەم یعنی دوای مانگی نۆ. لە مانگی نۆیە کە خشتیان پێ بۆ دابەشدەکرێت تاقیکردنەوە ئەنجام دەدەن. ئەگەر خوێندکار لە وەرزی یەکەما لە خولی دووهەما کە تاقیکردنەوەکانی ئەنجامدا یەک سفری تیا بوو و هەروەها لە وەرزی دووهەما لە خولی دووهەما سفرێکی مایەوە، دەکرێت ئەو خوێندکارە بچێ بۆ پۆلی 11. وە یاخود خوێندکار لە پۆلی دەیا وەرزی یەکەم وەرزی دووەم کە چووە خولی دووهەموانێ ئەگەر وەرزێکیان سفری نەبوو لە وەرزەکەی کەیا دوو سفری هەبوو هەر دەکرێت بپەڕێتەوە بچێتە خولی بچێتە پۆلێکی بەرەو ژوورتر. بەڵێ مامۆستا لە ماوەی ڕابردوودا بینیمان کە خوێندکارانی پۆلی نۆ و دە و یانزە ماوە ناماوەیەک خۆپیشاندانیان بۆ بەردەم بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی ئەنجام دەدا. کێشەی ئەو خوێندکارانەی پۆلی نۆ و دە و یانزە کە داوای عبوریان دەکرد بە چێ گەیشتووە؟ چارەسەر کراوە؟ زیاتر ئەوانەی کە داوای عبوریان کرد ئەو خوێندکارانە بوون کە ساڵی پار لە پۆلی دە خۆیان ناڕەزاییان دەربڕی بەرامبەر بە سیستمەکە. بەڵێ. هەرچی پۆلی یانزەیە نە ساڵی پار و نە ئەمساڵیش پەیوەندی بە سیستمی عبور و بە سیستمی هەموارکراوەوە نییە. تەنها لە پۆلی دە پار جێبەجێکرا هەڵپەسێررا، ئەمساڵیش لە پۆلی دە جێبەجێکرێ. بەڵێ. ئەو خوێندکارانەی کە هاتنە بەردەم پەروەردە و داواکاریی ئەوەیانە کرد کە عبوریان هەبێ بە وانەیەک، بێگومان ئەوانە ماوەیەک مانەوانێ، دواتر وەزارەتی پەروەردە داواکەیانی قبوڵ نەکرد، پەسند نەکرد، واتە سیستمەکە وەک خۆی ماوەتەوە و هیچ پەیوەندییەکی بەوانەوە نیە و شمولی نەکردوون. بەڵێ مامۆستا، زۆر جار بڵێین لە قسەکانیانە کە چاوپێکەوتنیان کە مقابلە کراون، خوێندکارانی پۆلی یانزە دەڵێن غەدرە بە بۆنەی چەند نمرەیەکی کەمەوە ئێمە لە پۆلێک بمێنینەوە. ئایا ئەمە لە بەرچاو گیراوە؟ ئێمە زیاتر لە 30 ساڵە لە بواری پەروەردە ئیشمان کردو. بەڵێ. لە هەموو قۆناغەکانی فێرکردنا بە سیستمە کۆنەکەش ساڵانە چەندین خوێندکار قوتابی هەبووە لە پۆلەکەی خۆدا بۆ یەک دەرس ماوەتەوە. بەڵێ. ئیتر ئەمە تاوان بێت یا تاوان نەبێت ئەمە سیستمەکە وایە. ئەمە وا داوا ئەکات کە خوێندکار ئەبێ هەوڵەکانی زۆرتر بکاتەوە، کۆششەکانی زیاتر بکاتەوە بۆی بخوێنێ سفری نەبێ. بەڵێ. یا کە سفرێکی هەبوو بتوانێت لە خولی دووهەما پڕی بکاتەوە. بۆچی هاوینەکەی دەدرێتێ؟ مەسەلەن خولی یەکەم خوێندکار دوو سفری هەیە، سیانی هەیە، بە درێژایی هاوینی پێدراوە بۆ ئەوەی بە وانەکانیا بچێتەوە،. هەوڵبات کۆشش بکات بۆ ئەوەی سفری نەمێنێ. بەڵام لەگەڵ ئەوەشا سیستمە نوێکە هاسانکاریی زۆری بۆ خوێندکار کردووە. ئێستا ڕێگەی پێداوە، بواری بۆ ڕەخساندووە، ئەڵێ لە خولی دووەمیشا تۆ بۆت هەیە عبورێ هەبێ، بە تایبەتی لە پۆلی دەیا، لە وەرزی یەکەم دەتوانێ عبورێکی هەبێ، لە وەرزی دووەم دەتوانێ عبورێکی هەبێ، لە پاڵ ئەوەشا نمرەی بڕیاری هەیە و یارمەتی هەیە، یەعنی یارمەتیەکان زۆرن بۆ خوێندکار ئەگەر خوێندکار هەوڵ بدات لێی تێبگات، هەوڵ نەیات جارێکی کە هەڵیپەسێرێتەوانێ و ناڕەزایی دەربڕێ بەرامبەری، چونکە ناڕەزایەکان بە زیانی خۆی دەگەیەنێتەوە، وەکو بینیمان ساڵی پار هەڵیان پەسار، ئەوە بوو لە سەرەتای ساڵی خوێندنی نوێ خوێندکاران هاتن داوایان ئەکرد عبورەکە بگەڕێتەوە کە شتێک بوو خۆیان نەیانویست خۆیان مرانیان. کەواتە کێشەکەی ئەوان بڵێین بە نسبەت ئەوانەوە، بە نسبەت خوێندکارەکانەوە بەو شێوەیە بوو کە چارەسەر نەکراوە بۆ ئەوان و وەزارەتی پەروەردەش ئەو مەسەلەی یەکلا کردووەتەوە و هیچ هیوایەکیان نەماوە بۆ ئەوەی کە لە پۆلی یانزەیە عبور هەبێ. ئێمە دڵنیای خوێندکاران دڵنیایەکەین و نە ساڵی پار و نە ئەمساڵیش هیچ پەیوەندییەکی سیستمی هەموارکراو بە پۆلی یانزەوە نییە. پۆلی یانزە هەر لەسەر ساڵانی پێشوو ئەڕوا، یەعنی خوێندکار لە خولی دووەمیشا سفرێکیشی بمێنێتەوە هەر کەوتووە. بەڵام ئەوەی دەمێنێتەوە ئەم هەموارکردنە بۆ پۆلی دەیە، ئەمساڵ جێگیر کراوە، بەکار دێت و کاری پێ دەکرێت. ئیتر خوێندکار ئەبێت لەوە بگات کە ئەمە لە قازانجی ئەوە، لە سوودی ئەوە. ئەگەر لە دوو وەرزەکەیا چەند سفرێکیشی هەبێت، چ لە خولی دووهەما تاقیکردنەوەی تێدا دەدا. ئەگەر هەر وەرزە سفرێکی بۆ بمێنێتەوە، یاخود وەرزێکیان دەرچێ و لە وەرزێکیکەیا دوو سفری هەبێ، ئەم تەلەر ئەم خوێندکارە دەپەڕێتەوە بۆ پۆلی یانزە. بەڵێ مامۆستا لە ماوەی ڕابردوودا بەدەر لە خۆپیشاندانی بڵێین ئەو خوێندکارانەی کە داوای عبوریانە کرد مەبەستم خوێندکارانی پۆلەکانی نۆ دە و یانزە دەرچووانی بڵێین پەیمانگای پەروەردەی وەرزشی سلێمانیش خۆپیشاندانیان بۆ بەردەم پەروەردەی سلێمانی ئەنجامدا کێشەی دەرچووانی پەیمانگای پەروەردەی سلێمانی مەبەستم پەروەردەی وەرزشە تا چەند پەیوەندی بە ئێوەوە هەیە؟ خۆی ئەو پەیمانگایە دەرچووەکانی پەیوەندی بە وەزارەتی پەروەردەوە هەیە ئەمە شتێکە ئینکاری لێ ناکرێ بەڵام ئەو خوێندکارانە ناهەقیەکان لەوەدا بوو هەمووی مانگێک نابێت تەخەڕوجیان کردووە دێن بەرۆکی ئەمە ئێمە دەگرن بۆ دامەزراندن خۆت زۆر بە باشی ئەزانیت ئەو فۆرمانە کە دابش کرا لە مانگی پێنجا دابش کرا بۆ کێ بۆ کەسانەی کە دابمەزرێن باشە مانگی پێنج ئەم خوێندکارانە جارێ تاقیکردنەوەی خولی یەکەمیان تەواو نەکردبوو. باشە خوێندکارێک خولی یەکەم تاقیکردنەوەی تەواو نەکردبێ مانای وایە ئەو فۆرمانە کە پڕکراو پڕکراوەتەوە ناوی ئەمانی تێدا نییە ئەمان پڕیان نەکردوێتەوە مانای وایە هاتنەکەی ئەوان بۆ بەر پەروەردە لە تێنەگەیشتنەوە بوو و ناهەقیەکیش بوو بەرامبەر ئێمە کرا. دامەزراندن کە بریتی بوو لە 2626 پلەی وەزیفی بۆ ئەو کەسانە بوون کە خریجی ساڵانی ڕابردوو بوون هینی ئەم ساڵی تێدا نییە 2010 2011 بۆ ئەوانەیە چونکە 2010 2011 جارێ دەوامیان تەواو نەبووە تاقیکردنەوەیان تەواو بووە نەتیجەیان وەرنەگرتووە وەزارەتیش ناوەکانی جێگیر نەکردوون کە ئەمانە دەرچوون بۆ ئەوانەیە کە جێگیر کراون کە دەچوون واتە زیاتر ساڵێک و زیاتر بەسەر دەرچوونیانە تێپەڕیوە. بەڵێ بەڵێ مامۆستا لە لە بەیاننامەکان کە دەریان کردووە بڵێین دەرچوانی پەیمانگای پەروەردەی وەرزشی سلێمانی دەڵێن کە دەچین بۆ ئەوەی ناومان بنووسن بۆ بیمەی بێکاری دەڵێن ئێوە دادەمەزرێن و ناومان نانووسن بۆ بیمەی بێکاری و دەشڵێن ئێمە بڵین بەڵێنمان پێدراوە کە دابمەزرین بەڵام ئەوە تا ئێستا کە دامەزراندن خەریکە تەواوە بێ پرۆسەکە و ئەوان دانەمەزراون، گلەیی ئەوان لەوەیە ئەمەیان تا چەند پەیوەندی بە ئێوەوە هەیە، ئێوە دەتوانن بەدواداچوونی بۆ بکەن. ئەوەی بیمەی بیکاری ئەگەر شتێکی وایان پێ وتبن ئەوە پەیوەندی بە هیچ بە ئێمەوە نییە، ئەوەی پەیوەندیدارە بە ئێمەوانەیە، ئێمە پلەی وەزیفیمان هەیە، دەرەجەمان هەیە، ئەم دەرەجانە دەدەین بە کێ؟ ئەیەین بە بەڕێوەبەرێتی ئامار، ئەوانیش فۆرمیان تەوزیع کردووە وەک وتم لە مانگی پێنجا ئەوان فۆرمەکانیان پڕ کردووەتەوە، خەزنیان کردووە، ڕیزبەندیان بۆ کردووە هەریەکە بە پێی اختصاصی خۆی، ئێمەش کە داوای پلەی وەزیفی دەکەین لە ئاماری دەکەین، ئێمە ناو نانێرین، ئێمە تەنها ژمارە دەنێرین، ئەڵێن ئەوەندە مامۆستای ئینگلیزیمان پێویستە، ئەوەندە بیرکاری، ئەوەندە کیمیا، ئەوەندە فیزیا، ئەوەندە زیندەوەر، وەجبەی یەکەممان تەواو کردووە، وەجبەی دووهەمیش ڕەنگە لە ڕۆژی ڕۆژانی داهاتووە ئێمە پێداویستیەکانی خۆمان کە بریتیە لەوانەی کە داوایان کردووە و ناویشیان دەرنەچوون نەهاتوون پەیوەندیمان پێوە بکەن وەکو مامۆستا لەبەر ئەوە جارێکی تر دەگەڕێینەوانێ بۆ بەڕێوەبەرێتی ئامار ئەو ژمارانە داوا دەکەینەوە کە پێویستمان پێیەتی لەو کاتەدا ئەگەر ئامار ئەو ئیختیساسانەی دەست نەکەوێت دەکرێت بگەڕێتەوە سەر ئەوانەش سەر پەیمانگای وەرزشی یاخود سەر ئەو کۆلێژانەی کە ئەمساڵ تەخەڕوجیان کردووە، ئەوە پەیوەندیدارە بە بەڕێوەبەریی ئامارەوە. بەڵێ مامۆستا لە هەر لە ماوەی ڕابردوودا بڵێین لە شار و شارۆچکەکانی هەرێمی کوردستاندا. هاوڵاتیان ناڕەزاییان دەربڕی بەرانبەر بە تێکەڵکردنی کوڕان و کچان. ئایا ئێوە لەگەڵ تێکەڵکردنی یاخود جیاکردنەوەی کوڕان و کچانن لە ناوەندەکانی خوێندندا؟ خۆی سیستمی وەزارەتی پەروەردە بواری ڕەخساندووە، ئێمە بوارمان کە ڕەخساندووە بە پێی تواناکان، بە پێی ئیمکانیات ئیش ئەکەین. لە هەر شوێنێک توانا هەبووبێ، بینا هەبووبێ، مامۆستا هەبووبێ، ئەگەر خەڵکەکە ویستبێتی کوڕان لە کچان جیا بووبێتەوە بۆمان کردوون، بەڵام لە زۆر شوێنیشە ئەو توانایە نییە، ئەو دەرفەتە نییە، نە میلاکت هەیە، نە شوێنت هەیە، لەبەر ئەوە ناچاریت، بە تایبەتی لە قەزاکان، لە ناحیەکان، لە گوندەکان ئەوەتی هەیە خوێندکار بە تێکەڵی هاتووە، شتێک نییە جیاکرابێتەوە، بەڵام لە قەزایەکا بینایان هەبووبێ، مامۆستایان هەبووبێ، ئەوەندە کە بەشی دەوامی کوڕانیش بکا و دەوامی کچان بکا، جیایان کردبێتەوە شتێکی ئاساییە. من هەر نموونەت دەیەمێ، ئێمە تاکو ئێستا لە سلێمانییە خوێندنگەمان هەیە کوڕانە و خوێندنگەشمان هەیە کچانە. ئەمساڵ چەندین خوێندنگەمان کردووەتەوانێ، چەندین خوێندنگەمان کردووەتەوە زیاتر لە شەش خوێندنگەیە کوڕان و کچانمان بە تێکەڵی وەرگرتووە، بە تایبەتی ئامادەیی شیرینە، ئامادەیی ڕەنگینە، هاوچەرخە، دواڕۆژە، ئامادەیی بێخاڵە، ڕزگارییە، ئەمانە ئەمساڵ کە تەلەبەیان وەرگرتووە پۆلی حەوت لەگەڵ پۆلی دە کوڕان و کچانیان بە تێکەڵی وەرگرتووە. بەڵێ کەواتە لە ڕووی زانستییەوە ئێوە ئەوەندەی چاودێریتان کردبێت و بڵێین چاودێری وڵاتانی دراوسێتان کردبێ چونکە زۆر لەم دوایانە وتیان کە زۆربەی مامۆستا ئاینیەکانیان وت لە ئەمریکاش کوڕان و کچان جیا کراونەتەوە چونکە لە ڕووی زانستیەوە بڵین سەرکەوتوترە بن ئەو خوێندکارانە ئەمە تا چەند تۆ بڕوات بەم یعنی بەم قسەیە هەیە؟ من پێم وایە بە پێچەوانەکەی ڕاستە چونکە ئێمە کە ئەچینە ئەو خوێندنگایانەوانێ بە تایبەتی دوو هەفتە لەمەو پێش لەگەڵ بەڕێز پارێزگاری سلێمانی کاک بەهرۆز دا چوینە دەڤەری شارباژێڕ لەوێ چوینە چەند خوێندنگەیەکەوانەیە کە ئامادەین و خوێندنیش تیاندا تێکەڵە. بەڕێز کاک بەهرۆز پرسیاری لە کوڕانیش ئەکرد لە کچانیش ئەکرد ئێوە هیچ کێشەیەکتان هەیە لەم تێکەڵیە؟ بە پێچەوانەوە خوێندکارەکان زۆر پێ خۆشحاڵن کە بە تێکەڵی دەوام دەکەن. ئەمە ئەکرێ گشتگیری کەین ئەم شتە؟ لە ئارادا نیە. ئەنجا با نمونەی تر بێنینەوە. ئێمە ئەو خوێندنگایانە یا ئەو قوتابخانانەی کە کوڕان و کچان تیانە تێکەڵن تا ئێستا کێشەیەکمان نەهاتوبێت نەهاتوەتە بەردەست کە کێشەیەک بێت لەسەری ڕابوەستیت لەبەرئەوە کە کێشەیەک نەبێت تۆ لەسەری ڕابوەستیت تۆ بۆچی ئەوێت چی لێ بکەیت ئەم دوو ڕەگەزە لە یەک جیا بکەیتەوە مادام تەبان بە یەکوانێ من پێم وایە زیاتر کە بە یەکەوە بن هاندەرە بۆی کێبڕکێیەکی بەهێز لە نێوانیانە هەبێت، زیاتر خوێندکارەکان دوورکەونەوە لەوەی کە نەخوێنن، سەعی نەکەن، بە پێچەوانەوە مادام ڕەگەزی مێ هەیە لە پۆلەکەیا، کوڕەکە هەوڵەیا بخوێنێ، سەعی بکا، ئاستی بەرز کاتەوە، کچەکە بە هەمان شێوە بۆ خۆ دەرخستنێک و کێبڕکێیەک. بە پێچەوانەوە ئێمە هەستەکەین ئەوەی کە کوڕانە ڕێژەی دەرچوونەکانیشیان ئەگەر کەمتر نەبێت زیاتریش خراپتر نییە لەو لەو خوێندنگایانەی کە کوڕانن یا هەر کچانن. شارەزایان و پسپۆرانی بواری کۆمەڵایەتیش ڕایان وایە کە تێکەڵکردنی کوڕان و کچان لە ناوەندەکانی خوێندن وا ئەکا کە بڵێین کوڕان و کچان زیاتر بە یەکتر ئاشنا بن و بە یەکتر نامۆ نەبن کە پاشان لە زانکۆ بۆ نمونە تۆ دەبینی لە دوای مەرحەلەی سەرەتایی جارانەوە لە واتە لە حەوتی بنەڕەتیەوە تا دوانزەی بنەڕەتی دەبینی کە جیا دەکرێنەوە پاشان لە جامیعە و لە زانکۆ تێکەڵ دەکرێنەوە شێوە نامۆییەک هەیە لە مامەڵەکردن لەگەڵ یەکتردا ئەوان پێیان وایە کە ئەمەش لایەنێکی ئیجابی تری تێکەڵکردنی کوڕان و کچانە وەکو خۆشت وتت مامۆستا هیچ حاڵەت و کێشەیەک ڕووی نەداوە لە لەوەی کە بڵێین کوڕان و کچان لە ناوەندەکانی خوێندن تێکەڵاو بووبێتن، هیچ شتێک نەهاتۆتە بەردەستی ئێوە؟ تا ئێستا ئێمە کێشەیەکی وا نەهاتۆتە بەردەستمان کە هۆکارەکەی ئەوە بێت کە کوڕان و کچان بەیەکەوە تێکەڵ کراون. وەکو بەڕێزش ئاماژەی پێدا کە دواجار لە دەرەنجاما ئەم کوڕ و کچانە لە زانکۆیە یا لە پەیمانگایە یا لە ناو دایرەکانی دەوڵەتە کە ئەمانە خوێندنیان تەواو کرد داوای دەمەزراندن دەکەن هەر بەیەکەوە دەبن، هیچ کێشەیەکی تێدا نییە گەر لە قۆناغی ئامادەییشا بەیەکەوە بن. بەڵێ مامۆستا ئەی سەبارەت زۆر جار لە لێدوانی کەس و کاری ئەو بڵێن قوتابی و خوێندکارانە گوێم لێ دەبێ دەڵێن ئەگەر بێت و کوڕان و کچان لە ناوەندەکانی بۆ من لە قوتابخانەیەک یاخود خوێندنگایەک جیا نەکرێنەوە ئەوە ناهێڵن ئیتر کچەکەیان بەردەوام بێت لە خوێندن ئێوە هیچ شتێکتان کردووە لەم بارەیەوە بۆی هیچ کەسێک بێبەش نەبێت لە خوێندن؟ ئێمە تواناکانمان سنووردارە خۆت دەزانی ئێمە کەمی بینا لە لە سنووری پارێزگاکامانە ڕۆڵێکی کاریگەری هەیە لەسەر ئەوەی کە دوودەوامی و سێدەوامی هەیە هەرچەندە ساڵانە ژمارەیەکی زۆر بینا دروست دەکرێت بەڵام لەبەر ئەوەی ژمارەی منداڵ زۆر دێتە بەر خوێندن ئەوانەی لە پۆلی دوانزەش زۆر دەکەون و دەگەڕێنەوە. لە خواروو عێراق و ناوەڕاستیشەوە خەڵکانێکی زۆر ڕوومان تێدەکات، ئەمە وای کردووە ئێمە فشارێکی گەورەمان لەسەر بێ لە ڕووی ئەوەوە کە نەتوانین داخوازی کەسوکاری خوێندکاران بە جیاکردنەوە جێبەجێ بکەین. بۆچی؟ چونکە ئەو بینایە خۆی دوو دەوامی تێیە، سێ دەوامی تیایە، تۆ ئەگەر بتەوێت دەوامێک جیاکەیتەوە ئەیبەیتە کوێ؟ لە کوێ جێگای دەکەیتەوە؟ پاشە ئەو مامۆستایانە کە ئێمە ئەناڵێنین بەدەست کەمی مامۆستای ئینگلیزی و بیرکاری و فیزیا و کیمیا و زیندەوەرەوان لە کوێ بۆ ئەو دەوامە زیایە کە جیای بکەینەوە بیانهێنین؟ ئەمانە ئەمانەن هۆکارە سەرەکییەکان کە ئێمە نەتوانین داواکاری ئەو خەڵکە جێبەجێ بکەین بە دەرەجەی یەکەم. بەڵێ، کەواتە ئێوە کێشەتان نییە گەر کەسێک لەگەڵ بۆ نمونە ناوچەیەک یاخود لادێیەک یاخود ناحیەیەک هەر شتێک بێ کە لەگەڵ جیاکردنەوەیا بن ئێوە ئامادەن بچن بەدەم داواکەرە بەڵام زۆر جار کەمی بینا و نەبوونی مامۆستا ڕێگرە لە بەردەمەوەی داواکاریەکانیان جێبەجێ بکرێت. بەڵێ مامۆستا بە نسبەت لادێکانەوە و بە نسبەت گوندەکانی کوردستانەوە زۆر جار دەبیستین یەک مامۆستا هەموو وانەکان دەڵێتەوە ئێوە جەنابتان کە لە ئێستادا ساڵێک و چەند ڕۆژێک بەسەر بڵین دەست بەکاربوونتان لە وەکو بەڕێوەبەری گشتی پەروەردەی سلێمانی تێپەڕ دەبێت چ بەرنمەیەکتان هەیە بۆ ئەوەی ئەم کێشەیە چارەسەر بکرێت بۆ نمونە منداڵانی لادێکان سوودمەند بن لە هەموو اختصاصەکان سوودمەند بن لە هەموو وانەکان وەکو یەک نەک تەنها مامۆستایەک کە ڕەنگە بۆ نمونە پسپۆرەکەی لە بواری ئینگلیزیا بێ سەیرەکەی بیرکاریش دەڵێتەوە و زانستەکانیش دەڵێتەوە ئێوە چ بەرنمەیەکتان هەیە بۆ چارەسەرکردنی ئەم کێشەیە؟ خۆی من دڵنیات دەکەم وایە لە هیچ شوێنێکا نیمانە تەنها مامۆستایەک بە تەنها مامۆستا بێت لە گوندێکا بەڵێ. هەر گوندێ بیگریت ئەگەر چوار قوتابی یا پێنج قوتابی هەبێت لە دوو مامۆستا و سێ مامۆستا کەمتری تێدا نییە. بەڵێ. هەر لەو سەردانەمانا بۆ دەڤەری شارباژێڕ چووینە قوتابخانەیەکەوانێ گوندەکە داوایان ئەکرد بینایەکی تریان بۆ دروست کرێ هەر چەند ڕێکخراوێک بینایەکی بۆ دروست کردبوون کە بریتی بوو لە چوار پۆل هەموو تەلەبەی هەموو قوتابخانەکە بریتی بوو لە هەشت قوتابی هەر لەو قوتابخانەیە چوار مامۆسای تێدا بوو بێجگە لە چوار کارگوزار کە ئەمە لە ناو شاریشە ئەگەر هەزار تەلەبەمان هەبێ چوار کارگوزار لە بینایەکە نیە جا دڵنیات دەکەم وانێ مامۆسای تەنهامان نیە لە هیچ قوتابخانەیەکە ئەگەر قوتابخانەیەک قوتابخانەیەکی دە تەلەبەیش بێ دە قوتابیش بێ زیاتر لە سێ مامۆسا کەمتر لە سێ مامۆسای تێدا نییە بۆیە ئەو مامۆسایە بە هیچ جۆرێک هەموو وانەکان ناڵێتەوە دەکرێت مامۆسایەکی کوردی بێ کۆمەڵایەتیش بڵێتوانێ یا مامۆسایەکی عەربی بێ ئاینیش بڵێتوانێ مامۆسایەکی بیرکاری بێ مەسەلەن زانستەکەش بڵێتەوانێ یا بە پێچەوانەوە تێکەڵیەک هەبێت لە وانەکانیانە ئەمە ناکرێت ئێمە چارەسەر ناکرێت بڵێین بەوەی هەموو وانەیەک دەبێ مامۆسایەکی پسپۆر بیڵێتوانێ لە قۆناغی یەکەوە تاکو قۆناغی نۆ دەکرێت مامۆسا جگە لە پسپۆری خۆی بابەتێکی تریش بڵێتەوە بەڵام لە قۆناغی ئامادەیە ئەمە ناکرێت پۆلی دە و یانزە و دوانزە لە هەر شوێنێکە ئامادەی کرایوانێ ئەبێ مامۆستای پسپۆڕ وانەکەی خۆی بڵێتەوە مامۆستای کوردی ناتوانێت کۆمەڵایەتی بڵێتەوە کۆمەڵایەتیش ناتوانێت عەرەبی بڵێتوانێ بۆیە ئێمە وەکو حکوومەتی هەرێمی کوردستان و بەڕێوەبەرێتی گشتی پەروەردەی سلێمانی ئێمە ملزەمین لە هەموو گوندێکە لە پۆلی یەکەوانێ تاکو پۆلی نۆی بۆ بکەینەوانێ بەڵام لە هەموو گوندێکە ناتوانین و ناکرێت قۆناغی ئامادەیی بکەینەوانێ. ئەگەر قوتابخانەیەکی بنەڕەتیمان هەبێ لە گوندێکا دە تەلەبەی تیابێ، تەنانەت شەش تەلەبەشی تیابێ بێبەشمان نەکردوون لە خوێندن، مامۆستامان بۆ ناردوون خوێندنی خۆیان دەخوێنن. بەڵام لە گوندێکا ئەگەر لە پانزە خوێندکار لە پۆلێک کەمتر بێ ناتوانین ئێمە ئامادەیی بۆ بکەینەوە. بۆچی؟ چونکە ئەو ئیختیساسانەی کە پێویستن پێمان پەیا ناکرێت، تۆ ئەگەر زانستی بەشێکە هەبێ لەگەڵ وێژەییا ئەبێ نۆ مامۆستای ئیختیساسی تیابێ، جگە لە بەڕێوەبەر. ئەمە ئەگەر بەشی زانستیشی تێدابێت پێویستە بە تاقیگەی فیزیایە، تاقیگەی شیمیایە، تاقیگەی زیندەوەرە کە ئەمە لە گوندێکا ئەو دەرفەتە نەڕەخساوە ئەم هەموو توانایانە ئامادە بکرێ. بەڵێ مامۆستا گەر بینە سەر باسی خوێندنگا نمونەیەکان لە ناو شاری سلێمانی چەند خوێندنگا یاخود قوتابخانەی نمونەیی ئەهلی بوونی هەیە و ئێوە وەکو بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانی تا چەند چاودێری ئیش و کارەکانی ئەوانن؟ بە نیسبەت ئامادەیی ئەوانێ ئێمە گومانی تێدا نییە کۆلێژی سەڵاحەدینمان هەیە، کۆلێژی سلێمانیمان هەیە کە هەردووکی سەر بە دەزگای فەزالەرە. هەروەها ئامادەیی شەهید جەبارمان هەیە کە مناڵپارێزی کوردستان بەڕێوەی دەبات و ئەم ساڵیش هەرچەندە ساڵی پێرار چەند خوێندنگەیەکی نمونەیمان هەبوو بە بڕیارێکی وەزاری لابرا داخرا بەڵام ساڵی پار نەمان بوو ئەم ساڵ نزیکەی شش قوتابخانە شش خوێندنگەمان هەیە کە خوێندنی نمونەی تێدا تیاندا بەردەوامە و ئەمانە سەر بە بەڕێوەبەرێتی گشتی پەروەردەی سلێمانین. سەبارەت بە چاودێریکردنیان بێگومان کۆلێژی سەڵاحەدین، کۆلێژی سلێمانی، ئامادە، ئامادەی شەهید جەبار، ئەم خوێندنگایانە سەرپەرشتیارانمان سەردانیان ئەکەن، سەرپەرشتیاری ئیداری، سەرپەرشتیاری پسپۆری هەموو بابەتەکان سەردانیان ئەکەن، ئەو بەرنامەیەی تیایانا بەڕێوە دەچێت بەرنامەیەکی حکوومەتی هەرێمی کوردستانە هەر ئەوانەن کە لە خوێندنگاکانی خۆمانە پەیڕەو دەکرێت. ئێمە خوێندنگەیەکی بنەڕەتی تریشمان هەیە کە فەڕەنسی دەخوێنن، ئەوانیش بەرنامەی تایبەتی خۆیانیان هەیە، بەڵام لەگەڵ ئەوەشا ئێمە پەیوەندیمان پێوان هەیە و چاودێری خۆمانیان ئەکەین. چەندین باخچە، چەندین قوتابخانەی بنەڕەتیش تازە ئەمساڵ کراونەتەوانێ کە ئەمانە سەرەتای دەوامیانە، تاکو ئێستا ئێمە نەمانتوانیوە بچین بە دەنگیانەوانێ و سەرپەرشتیان بکەین، بەڵام لە ساڵی پارا ئێمە ئامادەیەکی تریش کرایەوانێ کە پەڕەسێڵکەی سویدی پێوترێ، ئامادەیی ئاسۆی پیشەیی، ئەمە ساڵی پار کراوەتەوانێ و خۆمان چەند جارێک چووینەتە ناو خوێندنگاکەیانەوە و ئەمساڵ گرێبەستەکەشیان بۆ تازە کراوەتەوە. بەڵێ مامۆستا، کەسوکاری قوتابیان ڕایان وایە کە ئەو خوێندنگایانەی کە تەنها خوێندکاری زیرەک وەردەگرێت فەرق و جیاوازی لە نێوان تاکەکاندا دروست دەکات لە داهاتوودا، تۆ تا چەند هاوڕایت؟ منیش لەگەڵ ئەوە هاوڕام، ئێمە گەر خوێندکارە زیرەکەکان لە هەندێ قوتابخانەیە کۆ بکەینەوە مانای وایە خوێندنگاکانی ترمان بێبەش کرد لە هەندێ وزە و تاقە کە پێویستە لەوێ دابن. بەڵام دڵنیاشت دەکەم وانێ هەموو خوێندکارە زیرەکەکان ڕوویان لە خوێندنگە نمونەیەکان نەکردو. بۆچی؟ چونکە ئێمە کۆمەڵێک خوێندنگەمان هەیە، ناویان هەیە، ناونیشانیان هەیە، خوێندکار بتەوێ و نەتەوێت هەر ڕوو لەوێ دەکات، ئامادەی سەڵاحەدینە، هەڵکەوتە، سلێمانییە، ڕۆشنبیرە، ئەمانە خوێندکارەکان بتەوێ و نەتەوێ هەر ڕوویان تێکە ئەگەرچی خوێندنگەی نمونەیش هەبن. پێوەرێک هەیە بۆ وەرگرتنی خوێندکار لە بۆ نمونە لە خوێندنگای هەڵکەوت و سەڵاحەدین و ئەوانەی کە تۆ ناوت بردن؟ ئەوانەی کە دەچنە ئەوێ خۆیان کۆمەڵێ قوتابخانەی بنەڕەتیان بەرەو ڕوو کردوونەتەوانێ. بۆ نمونە ئامادەی سلەیمانی کوڕان سیروان دەچێتە ئەوێ. ئامادەی سەڵاحەدین ئەو ئەو قوتابخانە بنەڕەتیانە دەچنەوێ کە نزیکن مەسەلەن کانێسکان ئامادەی هەڵکەوت قوتابخانەی بنەڕەتی گۆیژە و لەگەڵ کاوە دەچێتە ئەوێ. ئە بەم شێوەیە بنەڕەتیەکان دابەش کراون بەسەر ئامادەیەکانە یەعنی ئەو خوێندکارانە وەک کەناڵێک کە دەرەچن لە پۆلی نۆ ڕێک ڕوو دەکەنە ئەو خوێندنگەیە کە بۆیان دیاری کراوە. بەڵێ کەواتە پێوەرێکی دیاری کراو نییە تەنها بەو شێوەیە کە ئێوە دیاریتان کردووە. خوێندکارێک مەسەلەن ئارەزوومەندە هەوڵ ئەدات لە هەر ڕێگەیەکەوە بێ خۆی بگەیەنێتەوە ئامادەیە جاروبار تاکە تاکە خوێندکارێکیش لەوانە وەردەگیرێ. بەڵێ مامۆستا ئایا ڕێژەی دەرچوون لە خوێندنگا و قوتابخانە نموونەییەکاندا بە بەراورد بە خوێندنگا و قوتابخانە ئاساییەکان، با بەو شێوەیە ناوی بەرین، تا چەند جیاوازە؟ یان گەر بە شێوەیەکی تر پرسیارەکەم بکەم، ئەو خوێندکار و قوتابیانەی کە لە خوێندنگا و قوتابخانە نموونەییەکان دەردەچن، لە ڕووی ئاستی زانستی و ئاستی زانیارییانەوە چ جیاوازییەکیان هەیە لە خوێندکارەکانی تر؟ خۆی لە ڕووی سیستمەوە جیاوازیەکەی لە چیدایە؟ تۆ قوتابخانەی ئەهلیەکان بڵێن ئەوە کۆلێژی سلێمانیە، کۆلێژی سەڵاحەدینە و کۆلێژی سلێمانی کچانە یاخود ئامادەیی شەهید جەبارە، ئەمە خوێندنێکی چۆنەڵی کامڵیان هەیە کامڵ کە لە سەعات هەشتەوە چن بۆ دەوام تا سەعات سێ بەردەوام دەبن یعنی وانەکانیان وانەیەکی پڕاوپڕە ئەنجا وانە تەتبیقیەکانیان وانەیەکی تەتبیقی کامڵە مامۆستا لە تاقیگەیە وانەکانیان پێڵێتەوە هەرچی ئامادەیەکانی خۆمانە خوێندنگاکانی خۆمانە لەبەر دوو دەوامی قەڵەباڵغی پۆلەکان ڕەنگە بەو شێوەیە نەبێت بەڵام کە تۆ دیت سەیری ڕێژەی دەرچوون دەکەیت سەیری ئەوانە دەکەیت کە پلەی زۆر بەرز دەێنن یەکەم دەبن دووەم دەبن تەماشا دەکەیت لە خوێندنگا فەرمیەکانی حکومی خۆمانایە ساڵی پار ئەو دوو خوێندکارەی کە یەکەم و دووهەمی بەشی زانستی بوون لە ئامادەی ڕەنگین بوون ئەو خوێندکارەی کە یەکەم و دووهەمی دووهەمی ئامادەی وێژەی بوون لە ڕازاوە لەگەڵ ئامادەی بێتوێنا بوون مانای وایە لە ئەو کۆلێژی سەلاحەدین و سلێمانی نەبوون یاخود لە شەهید جەبار نەبوون بەڵام وەکو دەڵێم خوێندن جیاوازیەکەی لەوەدایە لەوێ خوێندنێکی پڕاوپڕە خوێندکار کەمتر ماندوو دەبێ، بەڵام لە قوتابخانەکانی خۆمانە خوێندکار ئەرکێکی زیاتری دەکەوێتە سەر، بۆچی؟ چونکە دەوامی کەمە، مامۆستا ئەو مەجالەی نییە ئەوانەی کە پێویستە بە تێروپڕی پێی بڵێت، ئەمەیە جیاوازیەکە لەوەدا. ژمارەی بڵێن خوێندکارەکانیش لە پۆلەکاندا جیاوازییەکی بەرچاو هەیە لە خوێندنگا نمونەیەکان بە بەراورد بە خوێندنگاکانی تر، ئەمەش لایەنێکی ترەوە کە وا دەکات ئەو خوێندکارانەی ئەو بڵێن قوتابخانە نمونەییانە لە ڕووی ئاستی زانستییەوە شارەزاتر بن. گومانی تێدا نیە ژمارەی خوێندکار کە زۆر بوو لە ناو خوێند لە ناو پۆلە. مامۆستا پەیامەکەی خۆی بە چاکی ناتوانێت بگەێنێ و خوێندکاریش ئەو پەیامە ناتوانێت بە تەواوەتی وەرگێت بۆیە دەبینین زۆرینەی ئەو خوێندکارانەی کە لە خوێندنگە فەرمیەکان حکومیەکانن زیاتر پەنا دەبەنە بەر وانەی تایبەت بەڵام ئەو خوێندکارانەی لە خوێندنگەیەکی ئەهلیایە پەنا ناباتە بەر چیە مامۆستای تایبەت بۆچی چونکە مامۆستا بە تێر و پڕی وانەکانی پێوتۆتوانێت ئەمە هۆکارێکە کە دەبێت ئەوەی مام خوێندکار لە قوتابخانەکانی خۆماندا زیاتر پەنا بەنەبەر وانەی تایبەت. بەڵێ مامۆستا جەنابتان بابەتێکتان نووسیوە بە ناونیشانی نزمی ڕێژەی دەرچوون لە ئەنجامی خوێندکارانی پۆلی دوانزەی ئامادەییدا بە بەراورد بە ساڵی پار. پێم خۆشە باسێکی ئەو وتارەم بۆ بکەی بەڵام دوای ئەم ناوبڕە. بینەرانی ئازیز ناوبڕێکی کورت وەردەگرین و دەگەڕێینەوە لاتان.